هاوڵاتیانی عێراق ڕژاونەتە گۆڕەپانەکانی خۆپیشاندان، داوای مافەڕەواکانیان ئەکەن. لەم کاتەدا هەندێک لایەنی سیاسی و بەمەبەست لە هەوڵی قۆستنەوەی داخوازێ ڕەواکانی گەلانی عێراقن و وەک هەوڵێک بۆ پەردەپۆشکردنی گەندەڵی و خراپبەکارهێنانی دەسەڵات سەرنجیان خستۆتە سەر زەرورەتی تەعدیلکردنی دەستوری عێراقی. ئەیانەوێ بارودۆخەکە واوی وێنا بکەن کە دەستور سەرچاوی کێشەکانە، نەک گەندەڵی و بەهەدەردانی سامانی گشتی و نەبوونی خزمەتگوزاری و هەلی کار و حکمی تەندروست. ئێمە پێمان وایە هەموارکردنی دەستور پێویستە لە کەشێکی ئارام و سەقامگیری سیاسی و ئەمنی و کۆمەڵایەتی و لێکتێگەیشتن ئەنجام بدرێت. ناکرێت لە پرۆسەیەکی پەلەپەلدا دەستور هەموار بکرێتەوە. بۆ بەدەستێنانی ئامانجی سیاسی چەند لایەن و ئەم هەموارکردنە بۆ بەدەستێنانی ئامانجی سیاسی چەند لایەنێک بێت. لەم ڕۆوە ئەگەر هەمواری دەستور بۆ ریفۆرم لە دەستور و باشتر ڕێخستنی سیستەمی حکومڕانی و لابردنی بابەتە ناکۆکەکان و شیکردنەوەی مادە ئاڵۆزەکان و ئەوە هەوڵێکی ئاساییە و پێشوازی لێ ئەکرێ، بەڵام هەوڵی چەند لایەنێک ئەگەر بچووکیش بن، ئەو هەوڵانە ئەگەر بچووکیش بن، مەبەستیان گۆڕینی شکڵی دەوڵەت بێت، وەک دەستبردن بۆ گۆڕینی سیستەمی فیدرالی بۆ مەرکەزیەت یا لامەرکەزیەت، ئەمە بابەتێکە ئەبێ هەڵوەستەی لەسەر بکەین، چونکە داننان بە هەرێمی کوردستان وەک قوارەیەکی فیدرالی لە چوارچێوەی دەوڵەتی عێراقدا بە ڕەنجی خوێن و خەباتی سەدان ساڵەی گەلی کوردستانە.